بەدەستێنان لە ئێستادا هەمانگی لە نێوان هاوپەیمانان و پێشمەرگا بە شێوەیەك پەرەیسەندووە کە فڕۆکەکانی هاوپەیمانان لە سەر داوای فەرماندەکانی پێشمەرگا دێنە سنوری کەرکووک و بەردوومانی ناوچەکانی داعش دەکەن. فەرماندەکانی پێشمەرگەش دووپاتی دەکەنەوە. ئەم هەمانگیە زۆر گرنگە و بەرەو قۆناغی شتۆکمەتر هەنگاوتەنێت. تا دێت هێزەکانی پێشمەرگەی کوردستان لە جەنگی دژ بە داعشدا ناسنامەی باڵاتریان لە ڕووی قارەمانێتییەوە پێدەبەخشرێ و دەبنە جێمتمانەی هێزەکانی هاوپەیمانان و کۆمەڵگەی نێودەوڵەتی بەجۆرێك لە ئێستادا فڕۆکە جەنگیەکانی هاوپەیمانان ڕاستەوخۆ لەسەر داوا و بە فەرمانی فەرماندەباڵاکانی هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنووری کەرکووک دەجوڵێندرێن و مۆڵگە و بارەگاکانی تاقمی تیرۆریستی داعش بەردوومان دەکەن. لە ئێستای هەماهەنگی نێوان هێزی پێشمەرگەی کوردستان و هێزەکانی هاوپەیمانی چۆتە ئاستێکی زۆر باڵاوە بە دەرەجەیەک گەیوە کە ئەوان تیاریان ڕاستەوخۆ لە جێر ئومرەتی خۆمانە داناوە. دیار ئەمە پێشتر وانە بوو بەڕاستیە لە دوای ئەوەی کە شەڕەکەی منتیقەی مڕە کرا و کە پێشمەرگە سەلماندی ئەوەندە هێزێکی بە ئازا و بە هەڵمەتە ئەوان هاتنە سەر خەت لەگەڵمانە و ئەم بەیانی سەعات 7:45 دەقیقا تیارەکانی هاوپەیمانی لە مقەڕێکی داعشیانداوە لە ناو زراعەکەی ڕیاز و ئەوە زۆر مقەڕە یەک مقەڕ نیە چەند مقەڕێکی داعشتیایە و ئەو مقەڕە پێچە ساری مفەخەخە و ئەوەی تیابوو بێ دوای یەک کاتژمێر زیاتر هەر تەقینەوە بەردەوام بۆ لە ناویە و مقەڕەکان یانی هەمووی وێران کردووە بەسەر یەکە بە پێی سەرچاوەکان کوژرا و برینداریش زۆرە لەوێ. فەرماندەکانی هێزی پێشمەرگەی کوردستانیش لە دوایین سەنگەرەکانی بەرگریەوە ئاماژە بۆ ئەوە دەکەن بەهۆی سەرکەوتنی هێزەکانی پێشمەرگە لە جەنگی دژ بە داعشدا وای کردووە هەماهەنگی نێوان هێزەکانی پێشمەرگە و هاوپەیمانان بەردەوام بەرەو قۆناغی باشتر و تۆکمەتر هەنگاو بنێت. هێزی پێشمەرگە ڕۆژ بە ڕۆژ کات بە کات سات بە سات لە ورە بەرز بوونایە لە بیر و باوەڕێکی بتەوایە ئێمە توانیمانە ئێستا لە جاران زیاتر بتوانین شەڕی داعش کەین. هەموو کاتیش پێشمەرگە سەلمانێتی ماوەی ساڵێکە بە پشتیوانی خۆی تەنها بە توانا و هێزی خۆی شەڕی داعشکە. ڕاستە هێزی هاوپەیمانان هاوکارمان بوونە، پشتیوانمان بوونە، بەڵام ئێستا لە جاران زیاتر ئەو هاوپەیمانەتیە فراوانتر بووە. ئێمە خۆمان لە سەنگەرەکانین، بەردەوام شەوانە فڕۆکەکانی هاوپەیمانان بەسەرمانەوە سوڕێنەوە لە هەر شوێنێکە تەحەشودێکە بێ جوڵەکە بێ ئێمە میحوەر ئاگادارەکەین و وانیش ئامادەن. لای هەمووان ئاشکرایە تا دێت هەماهەنگی ئێمە و هاوپەیمانان ڕۆژ بە ڕۆژ فراوانتر دەبێت، چونکەم داعش نەیتوانیوە بستێک لە خاکی کوردستان داگیر کات لە منتیقەی کەرکووکە. هەماهەنگیمان هەیە لەگەڵ هاوپەیمانانە هەرچ کاتێک داوای تیارە بکەین حازرە لەسەر سەرمان بەهۆی ئەوەی شۆ دوژمن داعش ڕۆژ بە ڕۆژ بەرەو قوڵایی ناوچەکان ئەڕۆن. من لێرەوە زۆر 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 سپاسی برادەرانی پەککە ئەکەم، ئەوانیش سەنگەرەکانیان وەکو سەنگەرەکانی قەندیل پاراستووە و شانبەشانی ئێمە هان لە خەبات و لە سەنگەرەی شەرەفدان. تا دێت متمانە و هەماهەنگی نێوان هێزەکانی پێشمەرگەی کوردستان و هێزەکانی هاوپەیمانان لا فراوانبوون و هەڵکشاندایە. ئەمەش دەرخەری ئەو ڕاستەیە کە هێزەکانی پێشمەرگەی کوردستان لە ماوەی ڕابردوودا توانی ویانە شەڕی دژ بە داعش با سەرکەوتووی ئەنجام بدەن و متمانەی نێودەوڵەتی لە ڕووبەڕووبوونەوەی داعشدا بەدەست بێنن. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک، سەنگەرەکانی بەرگری.